دەمەوێت بچمە سۆران و ئازاد ئۆمەراوەیی پەیامنێری پەیام لە سۆرانی سرور جوانەوە لە سۆرانی میوان دۆست و خۆشەویستەوە وەربگرین. ئازاد سڵاوت لێبێت. هاوڵاتیانی سۆران دەڵێن چی سەبارەت بە پاڵپشتیان بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی؟ ئەوان لە کۆتا ساتەکانی بانگەشەی هەڵبژاردندا پەیامیان چییە بۆ هاوڵاتیانەی کە تاوەکو ئێستا خۆیان یەکلای نەکردووەتەوە کە دەنگ بە چ لایەنێکی سیاسی و و بە چ کاندیدێک دەدەن؟ بەڵێ سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیارە ئێمە لە کۆتا ڕۆژەکانی بانگەشەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراقداین. دیارە لێرانە سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان ئامادەیە، هەروەها بەرپرسی مەڵبەندی سۆران و کۆمەڵێک لە هەواداران و بانگەشەکارانی لیستی کۆمەڵی ئیسلامی کەوا لە ماوەی زیاتر لەو 20 ڕۆژەی کەوا بانگەشە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق بەردەوام بوو ئامادەن لێرەکەوان هەر لە سەرەتای دەستپێکردنیانەوە تاکو ئەوڕۆ لە کارکردن بەردەوام بوونە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان و بەردەوام لە نێو هاوڵاتیاندا بوونە و لەگەڵ کاندیدەکانیان بانگەشەیان بۆ لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان کردووە. من سەبارەت بە پرسیارەکەی تۆ ئەچمە لای سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان و پرسیارەکە ئاڕاستەی ئەوەکەم کەوا پەیامی ئەو چییە بۆ ئەو هاوڵاتیانەی کەەوە تاکو ئێستا خۆیان یەکلانە کردوێتەوە کەوا دەنگ بە چ لیستێک بدەن یاخود بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق بکەن؟ بسم الله الرحمن الرحیم سەرەتا دەستخۆشی لە سەرجەم ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی دەکەم بە تایبەتی دەڤەری مەڵبەندی هەشتی سۆران بۆ ئەو گەرم و گوڕیەی لەو حەملە و لەو هەڵبژاردنە و خوازیارم کە ماندووبوونەکەیان بەرهەمدار بێتن و دڵخۆشکەر بێتن. پەیامم بۆ ئەو خوشک و برایانەمان کە تاکو ئێستانەکە خۆیان یەکلانەکردۆتەوە و بڕیاری چوونە سەر سندوقەکانی دەنگدانیان نەداوە، با چاک بزانن کە نەچوونیان هاوکاریکردنی ئەوانەی کە زوڵم و ستەمیان لە خەڵکی هەرێمی کوردستان کردووە، گەندەڵیان کردووە و قۆرغی دەسەڵاتیان کردووە و هاوکاری ئەوانەن کە تا دوێنێ گلەییان لێیان هەبووە و هاوکاری ئەوانەن کە بە قۆرخکاری دەسەڵاتیان دەزانن. لەبەرەوەی کەمبوونەوەی هەر دەنگێکی چاکسازی، دەنگێکی حەق، دەنگێکی دادپەروەری، خەڵکانێکی کە سیستەمی حوکمڕانیان ناشیرن کردووە، گەندەڵیان کردووە و تیرۆری ڕۆژنامە نووسانیان کردووە، تیرۆری دەنگی ئازادیان کردو ئەوانە زیاد دەبن و خوازیارم ئەو خەڵکە بە بەرچاوڕوونیەوە بە گەرم و گوڕیەوە ڕووبکەنە سندوقەکانی دەنگدان و سەرخەری خەڵکانێکی ڕاستگۆ، دەستپاک، خەڵکانێک کە لە بەرەی گەل بوون و خەڵکانێک کە دەنگی دلێر و ئازاد بوون، سەرخەری ئەو لستە بن و ئەو لستەش لستی کۆمەڵی ئیسلامییە، لستی 104 ە و خوازیارم هەموو لایەکمان سەرخەری ئەو لستە بین بۆ ئەوەی کە ئەو مەوقیف و هەڵوێستانەی کە لە ڕابردوو بوومانە زیاتری کەین و دەبێتە مایەی دڵخۆشکردنی خەڵکانێکی کە لە بەرەی گەل و لە بەرەی چاکسازیدان و خوازیارم هەڕەشە و گوڕەشەی خەڵکانێک کە ستەم و زوڵمیان کردووە نەتان ترسێنێتن لەبەرەوەی ئەو هەڵبژاردنانە هەڵبژاردنی چارەنووسسازن و خوازیارم بەرهەمدار بن و دڵخۆشکەر بن و دەستخۆشیش لە هەموو خەڵک و جەماوەری هەرێمی کوردستان دەکەم کە لەگەڵ کۆمەڵی ئیسلامی لە خەتن و پشتگیری لستی 104 کۆمەڵی ئیسلامی دەکەن و دەنگ بە یەکێک لەو کاندیدانەی کۆمەڵی ئیسلامی دەدەن. بەڵێ مامۆستا دیارە وەکو لەو ڕۆژانی ڕابردوودا هاتووە پەیامی تۆ بۆ هێزە ئەمنیەکان چییە کەوا هەیە تەڵاقیان پێخواردون کەوا دەنگ بە دەستەڵات بدەن یاخود چاوسوورکردنەوە هەیە پەیامی تۆ بۆ ئەو هێزانە چییە؟ دیارە وەزیری ناوخۆ ئەمڕۆ زۆر ڕاشکاوانە بۆ دەزگاکانی ڕاگەیاندن قسەیەکی کرد کە ئەو قسەی جێی دەستخۆشیە کە گوتی هێزەکانی ناوخۆ پێشمەرگە هەمووی ئازادە دەنگ بەچێ دەدا کەس ناتوانێ چاویان لێ سوورکاتەوە کەس ناتوانێ ئیجباریان کا کە دەنگەکانی خۆیان تەسویر کەن ڕسمی بگرن ئەوانە هەمووی بەڕاستی هەڕەشەیەکی سواوە و لە هەڵبژاردنەکانی ڕابردووش هەمان قەوانمان بینی کە لێیان داوە بۆ ئەو خەڵکە خوازیارم کە ئەو شتانە تەسیر نەکەن و ئەو شتانە ساردیان نەکەنەوە هێزی ناوخۆ پێشمەرگە ئاسایش هەموو هێزەکان کە زێرەڤانی مڵکی خەڵکی هەرێمی کوردستانن مڵکی هەموو لایەنە سیاسەکانن ئێمە بە خەڵکی خۆمانیان دەزانین و ئێمە بە خەڵکێکی دڵسۆزیان دەزانین و بە مافخوراویان دەزانین و ئەوەیان لەبیر نەچێتن کە ئەو ماندووبوون و مەشەقەتەی کە بوویانە لە پێناو خەڵکی هەرێمی کوردستان بۆ لە پێناو حزبێکی دیاریکراو نەبووە و هەر کاتێکی ئەو هێزانە گچکە کرانەوە کران بە هێزی لایەنێکی سیاسی بابزانن کە لە ماهیەت و لە قەدر و ڕێزی ئەو هێزانە کەم دەکرێتەوە لەبەرەوەی خوازیارمە و هێزانە دڵسۆزی کۆمەڵی ئیسلامی و دڵسۆزی ئەمیر و ئەنجومەنی سیاسی و سەرکردایەتی و فراکسیۆنەکان و سەرجەم ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامیان لە یاد نەچێتن کە دائیمەن پاڵپشت بووین بۆ ئەو هێزانە و جێی ڕێز و حوڕمەتی ئێمە بوون و خوازیارم کە کۆمەڵی ئیسلامی چاکترین و باشترین ڕێژەی دەنگ بێنێ لە نێوان هێزەکانی ناوخۆ و سەرجەم هێزەکانی پێشمەرگە و و ئاسایش و و زێرەڤانی و سەرجەم ئەو هێزانەی کە موڵکی هەموو لایەکمانن. زۆر سپاس بۆ مامۆستا مەڕوان. ئەچمە لای مامۆستا موسلیم بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی، ئەویش پەیامی خۆی لە کۆتا ڕۆژەکانی بانگەشە بگەینێ. مامۆستا هاوڵاتیان چۆن پێشوازیان لێوە کرد، تا چەندە ئومێددان بە خەڵکی هەرێمی کوردستان هەیە کوا دەنگ بە لیستی کۆمەڵ بداوە، کۆتا پەیامتان بۆ خەڵکی کوردستان چی؟ بە ناوی خۆی بەخشندەی مێهرەبان، سڵاو لە بینەرانی پەیام، سوپاس بۆ ئێوەش کە شەوەک و تیمی پەیام لە ڕاگەندەکان لەگەڵ تیمەکانی هەڵبژاردندا بوون. وەڵای ئێمە زۆر خۆشحاڵین و گەشبینین بەو جەماوەرێک کە لە سنووری مەڵبەندەکە ئێمە هەیە. من لێرەوە سوپاسی هەموو تیمەکانی بانگەشەی هەڵبژاردن ئەکەم لە سنووری مەڵبەند کە شەو و ڕۆژ مادونناسانە کاریان کردووە، کارەکانی خۆیان ڕاپەڕاندووە، جێگەی دەستخۆشین. من لێرەوە سوپاسیان ئەکەم و بەپێی ئەو زانیاری ئێمە کە ئێمە بەردەوام لە ناو خەڵکدا بوون، لێیاندا نەبڕاوین، لە ناو جەماوەری خۆماندا بوون، لە خۆشی و ناخۆشەکان بەشدارمان کردوون، لە ڕابردوو تا ئەو ڕۆژ لەگەدا بێت، لە ڕابرد لە داهاتوش هەروە ئەبین. بەپێی زانیارەکانی ئێمە کە من لەگەڵ خەڵکا ئەژین، لەگەڵ خەڵک تێکەڵاوین، لەگەڵ معاناتیان ئەژین، وەڵا ئێمە بە جەماوەری خۆمان دڵخۆشین و گەشبینین، لە نزیکەوە ئاگامان لێیان هەیە و پاڵپشتی ئێمەن لە سەرجەم تین دوژەکانی کۆمەڵگا، لە خوشکان، لە برایان، لە زانایان، لە مامۆستایان، لە قوتابیان، لە مامۆستایانی قوتابخانەکان، سەرجەم چین و توێژەکان دڵنیاییان بۆ ئێمە دووپات کردەوە کە ئێمە پاڵپشتی ئەو ئەو دەنگە حەقە ئەبین، ئەو دەنگە بوێرە ئەبین. بۆیە من لێرەوە سوپاسی هەمویان ئەکەم، هیوادارم کە لە ڕۆژەکانی دەنگدان کە ئەچن بۆ سەر سندوقانی دەنگدان لیستی 104یان بە بیر بێت، کۆمەڵی سایمان لە بیر نەچێتن و سوپاسی هەمویان ئەکەم کە لە شەو و ڕۆژ ئەوانیش بە پەیوەندی و بە مباشر و غێر مباشر لەگەڵ ئێمەدا بوون. ئەمە جێگای دەستخۆشی و دڵخۆشی بۆ ئێمە و پەیامیشم بەڕاستی بۆ سەرجەم دانیشتوانی هەرێمی کوردستان بەتایبەت بڵێن سنووری پارێزگای هەولێر کە ئێمە لێرە ئەژین کە لە ڕۆژی دەنگدانە بە گەرموگوڕی بچن بۆ سەر سندوقانی دەنگدان، ئاگیان لە دەنگی خۆیان بێت، ئەمانەتێکە لە ئەستۆیاندایە، ئەو ئەمانەتی ئەم چوار ساڵەیە بەزایە نەدەن، بگەین بە شوێنی خۆیان، چونکە ئەم لیستەیە لیستی لیستی هاوڵاتیانە، لیستی هەژارانە، لیستێکە کە لە پێناو مافەکانی هەرێم مافی هاوڵاتی هەرێمی کوردستان قوربانی دایە و ئەم لیستەیە باجی زۆریشی داوە لە پێناو بەرژەوەندی هاوڵاتی هەرێمی کوردستان. بۆیە من لێرەوە دووپات ئەکەمەوە و لێیان تاکید ئەکەمەوە هانیان ئەدەم دەستخۆشان یەکەم کە لە ڕۆژی دەنگدانە لە دوازدەی پێنجا بە گەرموگوڕیەوە ڕووبکەنە سەر بنکانی دەنگدان. زۆر سپاس بۆ مامۆستا مسلم. ئەگەر ماوە هەبێتن ئەمەوێت زیاتر ئەندامانی کۆمەڵ وەربگرم، ئەسمە لای بەرپرسی ئەنجومەنی سۆرانیش مامۆستا سیامەند، تۆش ئەگەر پەیامی خۆت بگەینیت لە کۆتا ڕۆژەکانی بانگەشە. بە ناوی خوای گەورە میهرەبان سەرەتا بەخێر بێن. ئەمن وەکو بەرپرسی بازنەی سۆرانی هەڵبژاردەکانی کۆمەڵی ئیسلامی لیستی ژمارە 104 زۆر دەستخۆشی لە برایان و لە خوشکان لە تیمەکە تیمەکانی هەڵواستینی فلێکس و پۆستەراتی حەملەی بانگەشەی هەڵبژاردن لە سەرجەم سنووری سۆران و دەوروبەریشی ئەەکەین کە خۆبەخشانە ماندوونەناسانە بە شەو بە ڕۆژ بەردەوام لە سەرخەت بوون و ماڵ بە ماڵ و هەڵمەتی دوکان بە دوکان و ئەوەندەی لە توانایان دابی بەردەوام بوون لە بانگەشەکردن بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان و لە هەمووی دڵخۆشتر ئەوە بوو بەڕاستی کە ئەمە زۆر زۆر یعنی پێی دڵخۆش بووین پێی معجب بووین کە ماندووش نەبووین و ماندووش نابین ئینشاءاللە ئەو پێشوازی گەرموگوڕەی جەماوەری سۆران و دەوروبەری بوو لە لەو تیمانەی ما کە چوونەتە شوێنەکان ئەو پێشوازی گەرمێش دەلیلە لەسەر هەڵوێست و مەوقیفەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە چوار ساڵی ڕابردوو لە پەرلەمانی عێراق و لە پەرلەمانی کوردستان و لە ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان و بەڵێنیش بە هاوڵاتیان و بە دەنگدەرانیش ئەدەین و بەردەوام ئەو نوێنەرانەمان ئی ڕابردوو و ئێستاشمان لە سەنگەری میللەت دابن و لە بەرەی گەل دابن بۆ داکۆکیکردن لە مافە ڕەواکانی. هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەمەوێ زیاتر ئەو ئەندامانەی کۆمەڵ ڕایان وەربگرم لەسەر بانگەشەیان لە ماوەی ڕابردوو کەوا لە دەڤەری سۆران بانگەشەیان بۆ لیستی کۆمەڵی ئیسلامی سەوسوارە کرد تۆ وەکو گەنجێک چی وای لە تۆ کرد کەوا لەو بۆ ماوەیە بە زانیارەکانت گوتینەوە ئازاد بانگەشە بۆ لیستی کاتێکی سەوسواری زۆر کۆمەڵی کەممان ئیسلامی ماوە بکەی ببورە بە خۆبەخشی و هاوکارانم هیچ هەر بە ئاماژە بۆ ماندووبوون دەکەن لە نەبێت. ئێستادا پەیامێکی بەڵێ زۆر بەڕێز سوپاس ئەمیری ئێمە کۆمەڵی لە ماوەی ئیسلامی 20 ڕۆژی ڕابردوودا هەیە سەبارەت بە بەردەوام هەڵبژاردنی گشتی و لە هەڵبژاردنی.